قوم و قیلە چۆنن عەشرەت هەموو شتێ باشە کاک ئارام هەواڵەکان چی ئەوە چی نووسیوە برادەرە هەواڵەکان باسی ئەوەکەن کە عەلی خامنەیی بەرەو شوێنێکی نادیار کەی مشکیلە ئێمە ماڵا بێتەویش با بڕوا بۆ کوێ چێ بشەقەی چێکە بەخێر بێن ئازیزان بەخێر بێن ببورن بەڕێزان باش دوو دقە وەسین تا هەموو بەڕێزان کۆ بنەوە ئەرێ چی ئەم کورسی منیش ئەڵێی کورسیەکە نازانم بۆ وای لێ دە کاکە تۆ وەکەی وەزعە تۆی تیای نازانم بەخوا کوڕە ئەو ناجوڵێم کاکەی تا دەقە نادەقەیە کورسیەکەم ئاوای لێت بەخێر بێن ئازیزان یارام ئەحمەد یەک دانە live م بەدەستەوەیە لە چەند شەوی ئایندەیە ئەمما live ئەوەی تەڤگەر و ئەوانم بیر نەچۆتەوە لەسەر شاشەی کۆمپیوتەرەکە دامناوە ناونیشانەکەی ئینجارە مەلەفی هینێکیشم بیر ترم لایە ئەوەش بڵاوەکەمەوە ئیتر ئەوانە وردە وردە ئیشیان لەسەرەکەم خۆشەویستان بەڵام کێشەکەم ئێسا بێ page ی و ئالم بابەتانەیە page و شت ئامادەیە ئیتر وردە وردە دەستەکەمەوە بە قسە و باسەکان لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست. من هەمیشە ئەڵێم کورە کاکە ئارام ئەحمەد واز بێنە بۆ خۆت خەریکی ئەدەبیات بە خەریکی دنیای فەنتازی بە خەریکی شیعر و خەیاڵ و ئەندێشە و ئەوانە بە چیت داوە بەسەر ئەم بەڕەڵایی کە ناوێن ناوە سیاسەت لە باشووری کوردستانە کۆمەڵێ حیزب و کۆمەڵێ بنەماڵەی بێ ڕەگ و ڕیشە و کۆمەڵێ کەسایەتی لە چەورە و مۆرە هاتنەتە ئەو وڵاتەوە بە ناوی پارتی و یەکێتی و قسەی قۆڕ و قسەی پوچەوە دانیشتوون بۆ خۆیان خەریکی دزی و جەردەیی و ڕاووڕووت و بێ شەرەفی و بێ ئەخلاقین. ئەتە ئەڵێم کاکە واز بێنە هەقی چیە بەسەر ئەم بەزم ڕەزمەوە ئەی هاوار کاکە وەڵڵا ئەم وڵاتە بە تۆ چاک نابێ کاکە گیان وەڵڵا چاک نابێ ئەم وڵاتە بە من و تۆ برای شیرینم تەواو ئەمە لە گرێژە نەچووە کاکە بەڵام هەر لە خۆ جارێ وایە کە شتێک ئەبینم ئیتر هینە بمەوە نییە ناتوانم بێدەنگ بم بەڕاستی ئەوە بۆ خۆی کێشەکەی ئەرە وەڵا سەرچاوانم بەخێر بن ئازیزانی من خوا عافێتی بێ خاڵە ئارام گیان قەزاکەی تۆ بەخێر بێن یاخوا سڵاف سەرچاوا من برادەرێ دهۆک سەرچاوی من هاتی برای من بەخێر بیت ڕێز و حرمەتمان هەیە بۆ خەڵکی بادینان و دهۆک ئەرا وەڵا بەس ئەوانەی کە پارتی نین بەخوای کە پارتی بێ من ڕێزم بۆی نییە داوای لێبوردن ئەکەم بەڕ لە حەقیقەتە ئیتر خۆ بەدەست خۆم نییە بڵێم چ لە خۆ ڕێزم بۆی نییە و تەواو کورت و کرمانجی ئەرا بەقورا ئەرا وەڵا ئازیزان بە کورتی هەنێ قسەتان بۆ کەم لەسەر ئەو کوشتنەی ئەمڕۆ هەمووتان ئەبێ ئەو ڕاستیە بزان کە لە هەموو دنیاە کەسانێک ئەخرێنە سلکی ئەمنی و سەربازی کە لانی کەم ئەبێ کۆمەڵێک پرەنسیپیان هەبێ و خاوەنی پێشینەیەکی خاوێن بن و دواتر بە چەندین فیلتەرا دەبرێن و پەروەردە ئەکرێن. هەتاوەکو وای لێبێ کە تۆ متمانەی ئەوەی پێ بکەی کە ئەم کەسە بیبا ببێ بە دژە ترۆر، ببێ بە ئاسایش، ببێ بە دەزگای زانیاری، ببێ بە فڵان فڵان ئالەم بابەتانە. حەتتا بە جاسوسیش ئەبێ کۆمەڵێ ئەخلاقیەتی تیا بێ لە حەقیقەتا. کێشەی ئێمە ئەوەیە کە ئەوەی لە کوردستان هەیە گەڕانە، ڕێک ئەم یەکێتی و پارتییە هەنگاو بە هەنگاو ئەگەڕێن بە دوای خەڵکی چەقۆکێش، سەرسەری، شەرلاتی، بێ ڕەوشت، بێ ڕەگ و ڕیشە، بۆ ئەوەی هەموو ئیشێکیان پێ بکەن، چونکە ئەوانە کۆمەڵێ خەڵکی نەخوێنەوار، کۆمەڵێ خەڵکی گەمژە و دەبەنگن، دواتریش کە ئیشیان پێیان نەما، بە ڕووداوێک سەرنگوونیان ئەکەن و بەچنەوێ دایەپۆشن. لە شاخیشا هەر وا بوون کاکە گیان. وریایان نارد، یەکێتی، وریا، وریایان نارد، بە دەیان کەسی وەکو نوری حەمە عەلی و کێ و کێ و ئەوانەیان پێش پێ پێ ترۆر کرد. لە دواییشا ڕادیۆی یەکێتی وتی ئەوەی کە نوری حەمە عەلی و ئەوە ئەوی ترۆر کردووە ئەوە بەعس بووە ئالەم بابەتانە یا ئەمنی سلێمانی بووە. ئیتر وریای شێخی نەما، شێخ نەهرۆی نەما. هەستا وتی کاکە دە ئێوە کوا خۆ من بەعسی نیم، ئێوە بە منتان وتووە، سکرتێری کۆمەڵە بە منی وتووە بڕۆم ئەو کارانە بکەم بەڕاستی. ئەوە بوو تەقەی لە فایەقە ڕەش کرد لە ئەسحابە سپی، تەقەی لە بێستونی مەلا عومەر کرد بەڵام بەر نەکەوت لە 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 لای باڕی نزارەوە بۆ بەرەو ئەو سەرو ئەسحابە سپیەوە بەڵام دەرچوو. نوری حەمە عەلیان تیرۆر کرد، دەیان کەسی ئاوایان تیرۆر کرد بە فیتی نەوشیروان مستەفا و کۆمەڵە، لە دواییشا حاشایان لە مەوزوعەکان کرد. ئیتر لە دواییشا ئەوە بوو وریایان برد و لە گەوڕەکەی ماڵی کەریم هینا غەریب هەڵەدنیا بە تەور پارچە پارچەیان کرد لە جەبار فەرمان و ئەوان و هینەکەیان فڕێیا لە شاخەکە تاوەکو دۆزیانەوە و تەرمەکەیان گێڕایەوە بۆ خاوەنەکەی. ئەمانە هەروان بەڕاستی ئێسەیش هەر بە هەمان شکڵە. من ئەزانم ئەم ڕووداوانە دەمێکەیە هەیە و هەر ئەیش بێت. هەرچی ئێمەش قسەی لەسەر ئەکەین بەداخەوە کە ئەم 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 دەسەڵاتە یا ئەم دەباشانە یا ئەم سەری ڕەشە مویان نابزوێ بەڕاستی. یەعنی من تێناگەم ئەم ئەم یەکێتی و پارتیە ئازیزانی ئێستا من بە نمونە من شەش مانگ قسە ناکەم شەش مانگ من هیچ قسەیە بە سەرانی یەکێتی و دەباشان و پاڤڵ و قوباد و بنەماڵەی بازیان ئەوانە ناڵێم هاتووە لە خۆ بیر مەکەن هەر لە خۆلەوە ئارام محەمەد بۆ قسەمان پێ ناڵێ یەعنی تەنانەت ئەگەر بێدەنگیش بم ئەمانە پێیان ناخۆشە بەڕاست یەعنی ئیلا ئەبێ ئەم ئارام ئەحمەد دەمیان لەسەری بێ شەو و ڕۆژ دابنیشێ بەس خەریکی قسەکردن بێ بەم بەم یەکێتی و پارتیە بەڕاستی یەعنی بێتاقەت بە من دڵیان تەنگای بێ بۆم ئەگەر ئەگەر بەڕاستی بێدەنگ بم زۆر لەسەر ئەمانە قسەمان کردووە، بۆیە کێشەی ئێمە ئەوەیە کە لە لەناو دژە ترۆری یەکێتی و پارتیا، لەناو دەزگای زانیاریا، لەناو نازانم چیە، کاکە خەڵکی شەریفی تیا نیە، یانی زۆر سەیرە بەڕاستی من تێناگەم ئەم خەڵکانە بۆچی وەرئەگرن، ئێوە کاکە پاڤڵ تۆ چی فەوجێکی کردۆتەوە نازانم بە ناوی لیوای کۆماندۆوە، ئێ کاکە ئەم لیوای کۆماندۆیە بۆ تۆزێ فێری ئەخلاق و ئەدەبیان ناکەی، ئەمانە بۆ شێری ماڵەوە ڕێوی دەرەوەن. ئەرێ من نەمبینی ئەم هێزانەی تۆ کاکە پاڤێڵ بتوانێ حەتا بەردێ بخا بۆ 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 داگیرکەرێ بەردێ بخا بۆ دوژمنێ بەس بە مناڵە فەقیر ئازان ئێوە کاکە تخوا ئەمە هێزە تۆ دە پاڤڵ تاڵەبانی یعنی بەس داناوە بۆ خەڵکی داما و قوڕبەسەر و کابرا ئەڕوا لەو شاخە بەردەێنێ ئەمەی لای ئێوە یەخەی پێگرە فشەکێنێ بەسەر دڵیەوە ئەیکوژێ تۆ داناوە بۆ ئەمانە بەڕاستی ئەمانە پیاون کاکە ها ئەمانە پیاون بەڕاستی من تێناگەم یعنی ئەم پیاوانەی تۆ کوێیان ئازایە ئەمە کەی ئازایەتیە من دەمانچەیەک بە بن دەستمەوە بێت و باخێکم داگیر کردبێ با بە بە تەجاوز و برایەکم نازانم کۆماندۆ بێت و فڵان و فیسار بێ و پشتیوانیەکی گەورەم هەبێت لە پشت خۆمەوە و کابراکی بەبێ چەک و بەبێ هیچ یەتە بەردەستم تک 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 فیشەکی پێوە بنێی ئیدە با کابرا چەکی پێ بێ تۆ وێرا تەقەی لێ بکەی بە نمونە ها ئەوەیە بۆیە سە جار وتومە ئا ئەم هێزانەی کە ئەم پاڤڵ تاڵەبانی هەیەتی خۆشەویستان دژە ترۆر دەزگای زانیاری قەسەم بەخوا بەیانی شەڕی بێتە پێشەوە هەر هەمویان ئەبێت دەرە لنگی شەواڵەکە ئا ئەوە لە خوارەوەی پانتۆڵەکان ببەسی لەبەرەوەی خۆیان پیسەکەن چونکە من ئەوم بینیوە لە پێشمەرگایەتیا لە شارەزوور تەیارەی ئێرانی هات عێراقی هاتبوون بۆ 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 گروپی یەکێتی دانەیەکیان ڕێک وەکو گونکە هەویر دوور لە ڕووی جەماعەت خۆی پیس کردبوو لە ترسا ئەمانەش هەموان خۆیان پیسەکەن و ڕائەکەن کاکە کوا ئەوە نین خۆ شانسی ئۆکتۆبەرمان لەبیرە کاکە گیان چی هێزتان هەبوو پ کوڕە و کوڕێ ڕاکە ئێوە هیچ نین بەڕاستی هیچ نین ئەمە بۆ خۆی کێشەکەی ئێوەیە ئەگینا ئەگەر ئینسانێک ئەخلاقی جارێ عەزیزان هەر ئینسانێک هەستا تۆ بە دەمانچەوە کابرا هیچی پێ نییە تۆ ئەوەنە جەبان بی بڕۆی فیشەک بنێی بەسەر دڵیەوە بەخوا پیاوێکی ئازانیت بەخوا ئەوەی ئینسان بکوژێ نەک هەر ئینسان نییە بەڵکو ئەسڵ ئازایش نییە ئەمە پشت و پەناتان هەیە بۆیە ئاواکەن بۆیە من ڕووی دەمم لە دەباشانە ڕووی دەمم لە پاڤڵ بەڕاستی من کە ئەمانە هەر ناناسم لە حەقیقەتە باش نییە لە دواییە کە زانیارەکەم کۆکەمەوە ئەزانم ئەمانە کێن و کێ نین ئازیزان ئەم کەسە ناوی سەنگەرە خەڵکی کەلارە پێی ئەڵێن سەنگەر کەلاری، برایەکی دژە تیرۆرە لای وەهاب هەڵەبجەییە، براکەی ناوی تێکۆشەرە. تێکۆشەریش پێشتر قاچی خەڵکی شکاندووە، کەسیش نەیتوانیوە ئەو گونەی بگرێت، چونکە پشتیوانی لێکەن، وەهاب پشتیوانی لێکا، پاڤڵ پشتیوانی لێکا، ئەوەیە کێشەکە. برایەکیشیان هەیە ناوی کۆڵنەدەرە، ئەڵێن ئەم برایەن کەسێکی باشە و ئینسانێکی شەریفە و خەریکی ژیانی خۆیەتی، ئەوەی کە باش بێ ئێمە ئەیخەینە سەر سەر و سەر چاو، ئەویشی کە ئاوا پیاوکوژ بێ ئەوەی تر ئێمە ناتوانین بەڕاستی ڕێزی بگرین کاکە ناکرێ ئینسان ڕێزی پیاوکوژ بگرێ لە حەقت باشە جا ئەم سەنگەرە خۆشەویستان ئامۆزای دایکی هەژارە ئەو هەژارەی کە کاوە گەرمیانی کوشت و خۆشی لە کەرکوکا کوژرایەوە پێم وایە لە شەڕی داعشە بوو یا خۆیان لێیان ناکوشتیان وەڵها کوش کوشتیانەوە باش نییە هەندێ ئەڵێن خۆشی کۆماندۆیە هەندێک لێن نەخێر کۆماندۆ نییە بەڵام کۆماندۆی بۆ یا کۆماندۆ نەبێت ئەم بەشەرە تۆ بۆ نمونە سەیری ئەم سیارەیە کە خۆشەویستە سەیری کەن ئێوە تخوات ئای خاڵە ئارام ئەحمەد کوا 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 ئەها ئەم. ئسلوبانە ئەم کەسانەن لە کوردستانی ئێمەیا تەعدا لە شەرەف و لە کەرامەت و لە ئابڕوی خەڵک ئەکەن بەڕاستی باشە ئەم کوڕە کاتی خۆشی پاسەوانی مەحموو سەنگاوی بووە جا ئەو مەحموو سەنگاویە خۆشەویستان ئەو مەحمووە دزە کە خاوەنی دەیان ملیۆن دۆلاری دزی و تاڵانیە کە کوڕەکەیشی کاروان ئێسا خەریکی دەرهێنانی هینە لە مەنتیقەی قەراخوانە دەرهێنانی شتی ژێر ژێر عەرز و ئالەم بابەتانە جا ئەو مەحموو سەنگاویە خۆشەویستان دەیان ملیۆن دۆلاری هەیە بەڵام ناچێت تەوالێت دڵی نایە ئەڵێ ئەگەر تەوالێت کەم برسیمە بێتەوە بەڕاستی ئەمە نە کەسێکی سەسۆڵکەرە چونکە ڕەگ و ڕیشەی نییە چونکە بێ بناغەیە چونکە خانەوادەی نەبووە چونکە پۆلیسێک بۆ چۆ بۆ پێشمەگە لەگەڵ ڕێزما بۆ پۆلیسە شەریفەکان باش نییە لە سەنگاوە ڕای کردووە ئێستا خاوەنی دەیان ملیۆنە ناتوانێت بیخوا بەڕاستی هەر سواڵکەر هەر سواڵکەرە خۆشەویستان باشە بڕواتان نەبێ عەزیزان تۆ لەم هۆڵەندایە مانگی 1000 و 1500 2000 ئیرۆ وەکو پاشا ئەژیت بەڵام ئەگەر سواڵکەر بووی 10000 هەبێ هەر سواڵکەری بەڕاستی هەر سواڵکەری چونکە پارە زۆری ئیلاقەی نییە بەسەر ئەو ئەقڵەوە لە حەقیقەتە باش نییە ئەمە کاتی خۆی پاسوانی مەحموود سەنگاوی بووە جا ئەو مەحموود سەنگاویە هەرچی ئینسانی ڕاکردوو لە یاسا هەیە هەرچی پیاوکوژە هەرچی دز و درۆزنە هەرچی ساختەیە لای ئەو حیمایە بووە بەڕاستی لای ئەو پاسەوان بووە ئینسانێکی شەریف نییە حیمایە بێ بەڕاستی حیمایە عیبە بۆ پیاو کاکە پیاو چۆن نەبێ حیمایە خەڵک بێ هاوار پیاو چۆن ئەبێ حیمایە بێ من تێناگەم بەڕاستی کاکە بە تایبەتی حیمایەی کۆمەڵی خەڵکی دز و گەندەڵ نەک حیمایەی ئینسانێکی شەریف ئەم کوڕە ماوەیەک لە بەڕیتانیا بووە لەوێش کۆمەڵێ شکات و شتی لێ کراوە وەکو بیسومە ئیشی بە دەرمان و ئەمانەشەوە کردووە لە دواییە خەریک بۆ بگیرە و حکم بدرێ ڕایکردو بۆ کوردستان وتێتی ئەم یەکێتیە نوێیە بۆ ئێمە زۆر زۆر باشە هیچمان بۆ ناکرێت ئێسش لەوێ هەستاوە ئەمڕۆ ئەڵێن سەگی هەیە و ئەسپ و هەیە و لەسیانم فڵا سیارەکەی لە سیارەکەی پاڤڵ ئەوەی کەسە پیشانممان و باش نییە باشە من بە پاڤڵ تاڵەبانی ئەڵێم ئەمانە ئەم باخ و سیارە و نازانم کەشخەی و ژیانی شاهانیان لە چۆ هێناوە زەحمە نەبێ ئەرێ عەزیزان تخوا تێ تێمگەێن کاکە تێمگەێن برای من تێمگەێن ئەمانە لە کوێن هێناوە ئەم شتانە کاکە لە کوێیان هێناوە؟ ئەڵێ کۆماندۆ نییە okay. ئەڵێن دژەترۆر نییە okay. باشە ئەمانە هیچی نییە. بەس پێم بڵێ ئەمە ئەگەر ئەمانە نییە چەکی لە کوێ بوو؟ ئەم باخەی لە کوێ بوو؟ ئەم سەیارە جوانەی لە کوێ بوو؟ ئەم پارانەی لە کوێ بوو کاکە زەحمەت نەبێ؟ باوکم بە ئەڵڵا لەو کوردستانەیە یەک کەس پیاو ناکوژێ یەکێتی نەبێت. لە دێگەڵە بەم لاوە لە دێگەڵە بەو لاوە یەک کەسێک ئینسان ناکوژێ بنەماڵەی بارزانی نەبێ قەسەم بەخوا لە دێگەڵە بەم لاوە هەر کەسێ ژنێ بکوژێ مناڵێ بکوژێ پیاوێ کوژێ هەرچێ بکە یەکێتیە هەر کەسێک لە دێگەڵە بەو لاوە یەک کەس کوژێ یەک ژن کوژێ پارتی بنەماڵەی بارزانیە لەمە بەدەر هیچ شتێکی تر نییە بەڕاستی ئەمە واقعەکەیە کاک بەڕاستی خەتای خەتای دەباشان و خەتای سەری ڕەشە لەوێ ڕووبدا یا لێ ڕووبدا بەڕاستی ئەگینا ئەمە چیە کاکە پاوە تۆ ئەمە من خڕێک و بۆ تاداکردن لە ئابڕووی خەڵک کاک تۆ عیب ناکەی برا هەر بەڕاستی عیبە بۆ تۆ کاکە ئەمە چییە تا ئێستا ئەم کۆماندۆ کۆماندۆی تۆ ئەمە ئەمە چەندین کەسی کوش کاکە لەو لەو شارەیە تۆ پێ تۆ پێ عیب نییە کاکە درۆکەن دوای سوڵحیان بۆکەن خۆشەویستان لە دوایە سوڵحیان بۆکەن پارەیان پێ هی مەرزەکەی باشماخ ئەڵێ کاکەوە 20 دەفتەر بۆ تۆ لە جیاتی خوێنی کوڕەکەتان تەواو ئێکە تۆ سوڵحی بۆکەی یاسا نەبێ نایخەنە زیندانەوە 20 ساڵ حکمی نادەن ئێ وەڵا کابرای سبێنێ کابرایەکی تیژ لە کۆماندۆ جێتۆرە ئەڵێ کاکە ئێ با منیش بیکوژم خۆ سوڵحم بۆ کرێ دوایی کاکە قەیچێکە کاک پاڤڵ پارەکەم بۆیە یا وەهاب ئەچێ پارەکەم بۆیە و سوڵحەکە بەڕاستی ئەمە عیبە کاک ڕاستی ئەمە عیبە هەتوێکی سەرۆقار زەلامێکی بە سیارە کوشت هەر نەچوون بۆ ماڵەکەی پاریان بۆ ناردبوو تەواو هەر پاریان بۆ تەواو پارە جیاتی خوێنی کوڕەکەتان بۆ خوێنیش بوو سەرۆک قادر کاکە سەرۆقارێکی ڕەوش نزم بۆیە من هیچ قسەیەک بەم کوڕە ناڵێم بەڕاستی کەم زەلامێک کوشتووە ئەمڕۆ هیچی پێ ناڵێم لە حەقیقەتە باشە چونکە ئەمە چەک بەدەستی دەباشانە چەک بەدەستی یەکێتیە بەڕاستی هەتا ئێوارە ئێوە بڵێن ئەمە کۆماندۆ نییە و ئەمە ئەوە نییە و ئەمە ئەوە نییە من پێ دەڵێم ئەم سیارەی لە کوێ هێناوە زەحمەت نەبێ نە ئیشەکە نە کارەکە نە کاسپیەکە لە کوێ هێنایەتی بۆچی چەکی پێ کاکە چۆن ئاوا هەڵەسێ تەعدا لە خەڵکەکە چۆن هەڵەسی هەر بە نێرەکەی تا تەقە لە خەڵکەکە چۆن شوێنە کاکە ئێوە لە پشتیون مەحمود سەنگاوی لە پشتێتی، پاڤڵ لە پشتێتی، وەهاب لە پشتێتی، بۆیە ئەو کارە ئەکا. براکەی لای وەهابە، ئەو لە پشتێتی بەڕاستی. ئەمە عەیبێکە بۆ وەهاب بەڕاستی. کاکە وەهاب، ئەمە دە جار پیاوەکانی ئێوە خەڵکیان کوشت، بابە سوڵحیان بۆچی بۆ ئەکەن کاکە ئێوە؟ جا ئیشیکەن بە منەت دوایی. بەڕێزان ئەوە ئێمە وەکو نازانم چی توانیمان بکوژەکە بەین بە دادگا و عەسا منەتان بەسەرا ئەکەن. ئێ کاکە بکوژە بدێ بە دادگا ئەگەر ئێوە ڕاستەکەن نەک سوڵحی بۆ بکەن بەڕاستی. بابە عەیبە. بۆیە من هیچ قسەیە بەم پیاوکوژانە ناڵێم بەڕاستی. چونکە خەتای پاڤڵ تاڵەبانیە تەواو خەتای وەهاب هەڵەبجەیە. ئەم پیاوکوژانە پیاوکوژی ئێوەن بەڕاستی ئەوە ئێوەن کوڕی خەڵک دەکوژن بەخوا ئەو کوڕە خەتای نییە ئەو ئەم ناوی چێت خوا ناوەکەیم لای خۆم نووسی لە شوێنەکە بزانی دۆزمەوە باش نییە سەنگەر بەخوا خەتای سەنگەر نییە کە ئەمڕۆ ئەو پیاوی کوشتووە ئەو با باش بیزانن خەتای دژە ترۆرە خەتای وەها بڵەبجێ خەتای هینە خەتای پاڤڵ تاڵەبانیە ئەگەر ئێوە نەبن پیاو ناکوژێ بە پشتیوانی ئێوە نەبێ ناتوانێت ئاوا پیاو بکوژێ بەڕاستی تەواو کورت و کرمانجی من هیچ قسەیەکم لەگەڵ ئەو کوڕە نییە کەیفی خۆیەتی ئەی کوژێت و تەواو عەقڵەکەی بۆ جۆرێ ئێوە واتان لێ کردووە اینجا گوێم لە قسەی برای ئەم کوڕەوە بوو برای ئەم کوڕە کوژەوە بوو بەڕاستی کارم بەسەر خێزانەکەیەوە نیە ڕەنگە سبەینێ سوڵح کەن باش نیە بەڵام من تەنها قسەی خۆمەکەم ئەڵێم ئەم کۆمەڵگای ئێمە بەڕاستی ئاوا بەڕێوە ناچێت پاڤڵ تاڵەبانی ئەیوچی ئەزیزان جا لەم شوانە لایڤێکی ئاگری دەکەم بەڕاستی ئەیوچی سەرۆکەکەی هین سەرۆک ئەڵێ چی ئەم سەرۆکە نازانم هەرچە بێت تەتبیقێکە ئەی تۆ نەوت پاڤڵ نەوت ئیتر لێرە جێگەی ئینسانی خوێڕی نابێتەوە؟ نەوت لەم دەڤەرە ئیتر تەعداچی نایەڵین؟ نەوت نەوت ئیتر ئێمە پیاوکوژ نایەڵین؟ ئێ تۆ یەک شتی کردووە وتوتە کاکە گیان ئەوانەی کە پیاوی خۆمن دزی بکەن تەعدا بکەن شەرەفی خەڵک بەرن ئابڕوی خەڵک بەرن کێشەمان نییە بەڵام بۆ ئەوانی کە مافیان نییە تەعدا لە خەڵک کەن بۆ خۆتان مافی تەعداکردنتان هەیە بەڕاستی ئەمەیە بۆ خۆی کێشەکەی تۆ کامەیە کە تۆ قسەی خۆ دەبێتە سەر کوا قسەی خۆ دەبێتە سەرەوە پاڤڵ تاڵەبانی زەحمەت نەبێ کوا قسە بۆ بۆ نابێستە زەحمەت نەبێ ئەم هەموو پیاو کوژە چییە ها چییە ئەم هەموو پیاو کوژە زەحمەت نەبێ ئاوایە سەرۆکەکەی کامەیە سەرۆکەکەی ها عیبە برا عیبە بەڕاستی ئەم هەموو دابەستە و ئەم هەموو کار نەکەر و من جارێ هەر تێناگەم بەڕێزان ئینسان ئەگەر ئیش نەکا چۆن نەژی لەو کوردستانەیە من تێناگەم کاکە ئەمە بۆیە خەڵک دژی یەکێتی پارتی هیچ ناڵێ و دەنگیان پێدەن و هەمووی لە کونێکەوە شتێکی شتێکی هەیە بیخوا بەڕاستی ئەگینا ناکرێ کاکە ناکرێ بەڕاستی من لە هۆڵندا ئیشەکەم یەک دانە مام ڕەنگە بەرگە بگرم مانگێ دوو مانگ باشە لە دوای ئەوە تۆ ئیش نەکەی ناتوانانی کرێ خانوو ئاو و کارەبا بدەیت تۆ هەموو مانگە بێ هەزار ئیرۆ دابنی بۆ کرێی شوقە و ئاو و کارەبا و زیکەفۆنس و تەلەفۆن و داروبار هەزار 1200 ئیرۆ دەوێ بۆ ئەمانە کاکە ئەگەر سێ مانگ نەیەی چوار مانگ نەیەی پارە کۆ کردبێتەوە ئەی دوای چی ئەمانە بە چێژی زەحمەت نەبێ ها بۆیە بەداخەوە دەباشان بۆتە مەکۆی پیاوکوژان بۆتە مەکۆی تەعداچیان ئەوەی پاڤڵ ئەڵێ بەداخەوە کە ڕاست ناکا کە ئەڵێ ئیتر ئێمە ڕێگە ناین کەس تەعدا بکا و کەس ئەوە بکا ئەوەتا ئەمە چەندین کەستان کوشت کاکە ئەی تەعدا چۆنە برای من خۆ تەعدا شاخ و گوێی نییە اینجا برایەکیشی قسەیەکی خۆشەویستان گوێم لێوە بوو ڕێک ئەدوت مریشکێکیان کوژراوە ئەو برایی باش نییە بەڕێز کاک وەهاب و بەڕێز کاک پاڤڵ و یاخوا داوەشی بۆچ برایش باشە یاخوا زیڕەکەی بۆ خاتری پێغەمبەر باشە نەتان خۆن کە ئاوا قساکەن واللهی خۆشەویستان کاتی خۆی بە سیارە لە گەڕەکی ئازادی بەو دیوە بۆ بینی ئازادی هەوارە بەرزەیە لە مریشکێکم ما ژنێ هاتە دەرەوە مریشکەکە هینی ئەو بوو کاکە هەر لە کۆڵم نەبوو مریشکە کورە ئەموو دادی گیان پارەی دە مریشکی ئێمێ ئەوی نا مریشکەکەی خۆم هەر مریشکەکەی خۆم بەوێ کورە بۆ گیرم بەدەستیەوە خواردبوو بڕواتان نەبێ ئازیزان خەوی پەلاماری ئێم ئێمە تازە سیارە لێ یا و مریشکە و حەزەکەی دە مریشک لەوە بۆ ئەکڕم هینی کوردی هی ئەوە چیت ئەوێ ئەوی نا مریشکەی خۆم وڵا خوا بخوا بخوا باش و مێردەکەی نادە دەرەوە بە قڕەقڕی ژنەکەیە وتی ئەوە چییە وتی لە مریشکەکەی یاوم کۆتی کاکە قەیچە لە مریشکی یاوە قەزا و بەڵای خۆی بردبێ ئەوە کەی کێشەیە ژنەکەی برد و وازی لێ هێنا وەڵا سەد دانیشمە لیان وتم بۆ مریشکەکە باش نییە یعنی خەڵک دیفاع لە مریشکەکانی خۆشیەکە کەچی ئەو برای ئەمڕۆ دانیش و هەر لەخۆ کاک بەڕێز کاک وەهاب و بەڕێز کاک پاڤڵ و بەڕێز کاک ئەمە تومەز کوڕەکەی خۆشی کۆماندۆیە خۆشەویستە یعنی کوڕەکەی خۆشی کۆماندۆیە کە ئاوا قسەیە کرد باش نییە سەیرن بەڕاستی یعنی ئەو کوڕێک کە کوژراوە با بڵێین برازایەکی خۆشی کۆماندوێ بۆیە ئەمڕۆ ئەو برای ئاوا قسەکردم ئێوارە عیبە کاکە لانیکەم تۆ توت بن برای شیرم لانیکەم من ناڵم تۆ ئیهانە بە وەها بکە ناڵم ئیهانە بە پاڤڵکە زانم کە یەن تۆیشە کوژن ئەمە ناڵێم بەڕاستی بەڵام لانیکەم تۆ توند بە بڵێ کاکە پێویستە بکوژەکە بدرێ بە دادگا ئاوا بێ ئەمە بێ ئەوە بێ نەک دابنیشی ئەم بەڕێز کاک وەهاب و بەڕێز کاک پاڤڵ و یاخوا داوەشی بخاتی پێ وەلو تازەی براکە کوژراوە پێم ناخۆشە کە وا قسەیەکەم بەڵام عەیبە کاک خەڵک دیفاع لێ مریشکی خۆشەکە مریشکێ مریشکێک دیفاعی لێکە کاکە ئێوە ناتوان دیفاع لە کوڕەکانی خۆشتان بکەن کاکە گیان خۆ ئەزانم سبەینێ سۆڵحەکەن کاکە ئەزانم بەڕاستی ئەزانم سبەینێ سۆڵحەکەن و هەموو شتێ حلە بێت و تەواو ئەنمەتە کاکە تازە قەزا و قەدەر هەڵا قەزا و قەدەر نییە ئەوە کاکە قەزا و قەدەر چی خوایش نەیوتۆ تۆ بڕۆ دەمانچە بنێ بە فشە بنێ بە سنگی خەڵکەوە بیکوژن. شتی وا نییە بەڕاستی قەزا و قەدەر نییە. ئێوە کاکە کوڕتان کوژراوە برای من ئەم هەموو ماساوە بۆ چێ کەنیەوە برای شیرم من دیفاع لە ئێوە ناکەم ها چونکە من زۆرم بینی لەوانەی کە کوڕیان کوژرا کچیان کوژرا من شەڕم لەسەر کردن دوایی ڕۆشتن بە پارە سوڵحیان کرد زۆرم لەوانە بینی بەم دیفاع لە ئێوە ناکەم بەر لێرەوە بە پاڤڵ تاڵەبانی ئەڵێم ئەڵێم تۆ کۆمەڵێک قەولت داوە من یەخەو پێگرم بۆ قەولەکانی خۆت خاوەنی ئەو قەولانەی خۆ نەبی من دشتم دشتم قسەی خۆمەکەم بەڕاستی ئەبێ خاوەنی قەولەکانی خۆ بی ئاوایە سەرۆکەکەی ئەبێ ئەم سەرۆکەی کە ئەڵێ ئەمە یەکەم ئەرێ لە کاکە کاکە ڵا دوازمە لێ بێ لە کاکە کفر مەکە کفر مەکە هەی بۆ بنێ نەری خوا لەسەر ئەم عەرزە کاکە ئای لەوە ئەمە کێن ئێوە کاکی شیرم ئای لەوە ئێوە لە کوردستانە دین ئەفرۆشن بە پارە دین دین هەچی ئاەتی قورآن هەیە بە پارە ئیفرۆشن وازانە باوەڕتان پێ یەکەم باوەڕ بە یەک ئیسلامی ناکەم لەو کوردستانی باشوور لەو کوردستانی باشوورەیە با باش بیزانن هەمووی ئیسلامیە سیاسیەکان بە تایبەتی هەمووی خەریکی ژن و پارەیە بە ناوی ئاەتی قورآنەوە بە ناوی ئیسلامەوە هەمووی خەریکی سێکس و ڕابواردنە وازان باوەڕتان پێ یەکەم من بڕۆن بیخولێنەوە من هەر گوێ ناگرم لە هیچ مامۆسایەکی ئاینی ئا لەوانەی کە ئەیان ناسم یەکە یەکە بەڕاستی قەت گوێیان لێ ناگرم بەڕاست گوێ لە تیڤی سەلەفی بگرم بۆ کەرم گوێ شاخم هەیە لە جیاتی لە جیاتی ئەوەی کە ئینسان بم من گوێ لەوان ناگرم بەڕاستی باوەڕکەن ئازیزانی ئارام ئەحمەد کوردایەتی بازرگانی پێوەکەن کۆمۆنیزم هینی پێوەکەن ناوی چیە بازرگانی پێوەکەن دین بازرگانی پێوەکەن قەسەم بەخوا ئاینی ئیسلام باش نییە ئێسا ئەو حەزەتی محەممەد زینوو بێتەوە ئەمانە هەموو ڕسواکە هەر هەمووی بە ناوی ئیسلام و قورئانەوە هەر خەریکی دگل دگلدانن شەو ڕۆژ خەریکی ڕابواردن و سێکس و ئەم بابەتانەن وازانین باوەڕ بە مەلا عەلی باپیر ئەکەم باوەڕ بە سەلاحەدین بادین ئەکەم ئەڵێ ئەمە ڕەگێژەیە باوەڕی پێ ناکەم بە هیچتان هەمووتان ڕاست ناکەن هەمووتان خەریکی پارە کۆکردنەوەن با باش بیزانن هەمووتان پۆشتە و پەرداخ لە بەڕیتانیا لە ئەوروپا پۆشتە و پەرداخ جلی جوان ئافرەتی جوان ڕابێرە کاکە والله برادر تەلەفۆنی بۆ کردم لە بێرمیگامە کوێیە کاک ئارام گیان وتم بەڵێ بە قوربانی بم کورە کاک ئارام ماڵم کاول بوو بۆچی ماڵە کاول بوو کاکە چی بووە کورە کاکە پێشنوێژی مزگەوتەکەمان ناوی فڵانە کەسە مامۆسا من دنیا ڕێزم لێگرت و احترام گرت و هێناومەوە بۆ ماڵەوە کەچی حەزی لە ژنەکەم کرد ژنەکەمی برد خوا ئێوتم تۆ چۆن هێڵی ئیسلامی سیاسی بێتە ماڵەکە کاکە خۆ ژنەکەتە با ئەو بۆ چییە کاکە گیان باش ئەی بابە قوربانێ بم نابێ بهێڵیت نابێ بێڵی بەڕاستی ئەگەر ئیسلامێکی سیاسی هاتە ماڵەکەت ئەبێ ژنەکە بشاریتەوە ئەبێ کچەکە بشاریتەوە نابێ بهێڵی بێتە ماڵ متمانەیان نییە بە هیچ جۆرێ بە هیچ جۆرێ متمانەیان نییە ئەرە وەڵا ئەوە ئەوە تەئکید بن لەوە لەو قسەی من باش نییە تەئکید بن لەوە ئەرە وەڵا ئینجا ئازیزانی ئارام ئەحمەد با بە هەنگ بۆ بازرگانی بەساقە بۆیە کۆمەڵگای ئێمە ناگۆڕێ بۆ بازرگانی هەمووی پارە پیاکە کاک من حرمەتم بۆ ئاینی پیرۆزی ئیسلامیە بەڵام ئەمانە هەمووی بۆ پارەیە درۆکن کاک هەین بۆ پارەیە ئەرە وەڵا باسم بۆ نەکردن لە دەربەنی خان کابرا دوو ژنی هەیە ژنێ چوو مشکاتی کرد و کاکە من واز لە مێردەکەم ئەهێنم ئێ دادگایش عادەتەن ئەبێ هەوڵ با دوو مانگ سێ مانگ شەش مانگ ساڵێ دوای خا بەشکم ئەم عایلەیە هەڵنەوەشێ ژن و پیاوەکە یەکگرنەوە وەڵا جەنابی حاکم خۆی حەزی لێ کرد لە ژنەکە لە ماوەی یەک هەفتەیە دگ دگ تەق تەینی کرد ئەوە نییە تەڵاقیە ئینجا خۆشی مارەی کردەوە بوو بە ژنی سێهەمی خۆ بە لای باسم کرد خۆشەویستانی ئارام ئەحمەد یعنی دادوەر ژن ئەچێ بۆ لای تەڵاقی خێرایە خۆی مارەیە کاکە ئەوەنە زۆڵە بووە بە سیانی هەیە ئێسا شەوانە پیایا ئەگڕێ کاکە واللە واللە هەر ئینسانێک لە ماڵەوە سێژن و چوارژن دابنێ شەوانە بەسەریان ناگەڕێ قەسەم بەخوا وەکو جاوخانەکانی هۆڵەندا وایە ئەوەی داناخ قەسەم بەخوا فاسدە شەرواڵ پیسە من حەقم بەسەر ئەو قسە قۆڕەوە نییە کاکە وە ئیسلام ئەڵێ ئالەم بابەتانە هەر پیاوێ سێ چوارژن لە ماڵەوە دابنێ قەسەم بەخوا ئەخلاقی ئەخلاقی سفرە باشە ئەخلاقی سفرە کورت و کرمانجی مەژێن وەڵا کاکە خوا سوننەتە و ئەلەم بابەتانە شتی وا نییە بەڕاستی باشە ئەی هەزار سوننەتی تری ئیسلام هەیە بۆی جێبەجێ ناکەی بە ژنەکە جێبەجێەکەی ساختە چێتێ بەڕاستی ئەوە فێڵکردنە لە ئاینی ئیسلام کاکە ئەنجا ئەوە ئەم برای هاتووە قسەیەکە وەکو وتم هەر کاک پاڤڵ کاک باوە عیبە بە قوربانە بم تۆ برا و کوژاوە برات برات بکوژاوە کاکە من ناڵم دوژمناتی بۆ خۆ پیاکە من ناڵم پیاو بکوژە بەڵام تۆزێکی توند بە کاکە باش دانیکەم 50 پیاو کۆکەمەوە ئەشم بۆ لای پاڤڵ تاڵەبانی ئەڵێم کاکە براکەم ئاوا کوژاوە ئەو کوڕێ بە لە زیندانە بێ کاکە بەپێی یاسا خۆ نابێ براکانی ئەو کوڕێش کە ئەم پیاوەی کوشتووە بە نمونە نابێ دیفاعی لێ بکەن ئەبێ براکانیشی بڵێن کاکە گیان کوڕەکەی ئێمە کوڕی ئێوەی کوشتووە ئەبێ ئەم کابراش لە زیندانەوە کاکە ئەمە نابێت ناو مجتەمەعا بێ تێ ئەمە نابێت ناموسا کاکە واللە ئازیزان ئەگەر ئینسانێک لەسەر لە ناو بازاڕێکە حرمەتم هەیە بۆ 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 ئەو پیاوە شەریفە کە ئەمڕۆ کوژراوە ئەگەر ئینسانێک لە ناو سلێمانیا تەقەی لە سەگێ کرد تەقەی لە مریشکێ کرد ئەبێ ئەو کەسە بخرێتە زیندانەوە نابێت ناو مجتەمەعا بێ چونکە ئینسان تەقە لە سەگێ بکا تەقە لە ئینسانیش ئەکا تەقە لە مریشک کا تەقە لە ئینسانیش ئەکا باش نییە ئەمە پێنە پێش چاوی خۆتان کاکە گیان نابێت لە کۆ ئەبێ دووری خەیتەوە لە مجتەمەع باش نییە ئێسا لەم هۆڵەندایە کاکە بەیانی من هەسم یەک شتی بچووکم دوور مەخاتەوە لە کۆمەڵگا ئەمە خەتەرە بۆ کۆمەڵگا باش نییە کەچی ئێوە دووریان ناخەنەوە لەبەرەوە کاش ئەونە مەڵێ بەڕێز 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 ئارام تۆ براو کوژراوە کاکە نایش لەم بڕۆ دوژمنایەتی کە خوێنەکە خۆشکەم بەڵام ئەونە ئەڵێم کاکی خۆم کە حەقە بەپێی شەرعی خوا و پێغەمبەر بەپێی قیاسای عەرز و عاسمان ئەو پیاو کوژە ئەبێ بخرێتە زیندانەوە چونکە ئەگەر ئەمە نەکرێ هەفتەیەکی تر ساڵێکی تر دوو ساڵی کە ئێوە سوڵح کەنەوە کرد کەسێکی تر کوژێ کاکە ماڵی کابراکی تر وێرانەکە ماڵی کابراکی تر قوڕەکە بەسەریا بەڕاستی لەبەرەوە پێویستە ئەوە بکەن کاکە تەواو ئەمە شتێکی ئەونە عەجیب نییە ئاوایە سەرۆکەکەی بەخوا ئەم قسەیە لێ نابڕمەوە پاڤڵ تاڵەبانی بەخوا لێ نابڕمەوە بەخوا بەیانی بڕۆیتەوە بۆ بۆ ئەڵێشی ئەوەی کە سەرسەرێتی کا ئەینێرێتەوە لۆ ماڵێ هەرچی کۆمەڵی خوێڕی کۆببوون لە هینێکا لە سیارەیەکە کۆمەڵی لوسکەلە و پوسکەلە کۆببوونەوە هین ئاوایە سەرۆکەکەی ئەوەی کە پیاو کوژێ و تەعداکات لۆ ماڵێ ئەی بۆ لۆ ماڵێ نییە زەحمە نەبێ ها درۆزنی ماستاوچیانە وازانێ وازتان لێ هێنم بەخوا پاڤڵ تاڵەبانی هەرچی ئەو قسانەت کە کردوتە لە کاتی ئەم بانگەشەیە هەمووی لەسەر دەفتەرێک نووسیوە یەکە یەک بەخوا هەر کامێکیان پێچەوانەکەی بکەی یەخەو پێگرم ئەبێ خاوەنی قسە خۆبی بەخوا ئەبێ ئاوایە سەرۆکەکەی ئەبێ بەڕاستی سەرۆکی ئاوا بێ وانەبی ئەو شەڕ شەڕم لەگەڵ تۆ دەستی پێکردەوە بەڕاستی ئەبێ وابیت ڕێگە نایەم بەیانی هەسی بڕۆی بۆ مەسرور بازانی بشەمێیتەوە و چۆنی کاک مەسرور گیان و ئەلەم بابەتانە قەسەم بەخوا شیتاڵە بم بە ئاسمانە یا ڕێگە نایەم بەیانی بڕۆیت بچوک بیتەوە بۆ مەسعود بازانی چونکە تۆ قەولت دا ئاوایە سەرۆکەکەی باش نییە تۆ قرار بوو بنەماڵەی بەزای بۆ بڕوخێنی کاکە من لە ماوەی ئەو پان ئەو مانگەیە کە بانگەشە بوو لە ماوەی یەک مانگە live ێ دوانم کرد باشە زۆر ڕەحمم بە یەکێتی و بە هەمووتم با قینا بابزان ئەم یەکێتی چیەکە بەڕاستی بابزانین ئاوایە سەرۆکەکەی ئەگەر ئاو ئەگەر ئاوا بوو سەرۆکەکەی ئەوە خێر عەلا خێر باش نیە ئەگەر ئاوا نەبێ سەرۆکەکەی ئەوەی تر ئاڵای شەڕ لە دەشتایەکانی ئێن ئاوە ئێن ئێڵەوە دژی پاڤڵ تاڵەبانی ئەشەکێتەوە بۆ خۆی تەواو ئەبێ خاوەنی قسەی خۆ بی کاکە گیان مەبە بە مام بە مامجلانی باوکتەوە خوا عەفوی کا ئەویش دانیش ئەیوت بەڕێزان شەڕی بینی یەکێتی و پارتی تەواو بوو و کۆتایی پێهاتوو و ئێمە برای یەکین و کاک مەسعود ئەمەیە و ئەوەیە و ئەوەیە بەندەیش دوو بەیانی سەفەرەکا بۆ فەڕەنسا وەڵا مامجالە گەیشتە فەڕەنسا دەستەکا بە ئابیجی تەقاندن تومەزەمە خۆی بەرنامەکەی داناوە بۆ ئەوەی شەڕەکە ببێ خۆی ئەدزێتەوە لە وەزعەکە عەلەساس بەخوا ئەو شەڕە من نەمکردووە و ئاگام لێ نییە خۆیشی هەمووی دانابوو شەڕەکە ئەمە ئێمە تەجروبمان لەمە هەیە کاکە کاکە پاڤڵ باوکێ ئەم ئەمەی ئەمەی فێری ئێمە کردووە بە قوربانی بم باوەڕمان بەو شتانە نەماوە بە هیچ جۆرێ کورت و کرمانجی ئەرەوەڵا ئێ خۆ ناهەقیان نییە باوکم بە ئەڵڵا بە ئەڵڵا زەلام بووە لەو بڕیتانیا و تەلەفۆنیان بۆ کردیانەوە تۆ بۆچی comment بۆ ئارام ئەحمەد گوتم بۆ شیعر comment ی نووسی بۆ شیعرێکم comment ی نووسی بکەچی وتبیان تۆ بۆچی comment بۆ ئارام ئەحمەد نووسین گوڵی بۆ ناردۆ گوڵ ئەرە وەڵا ئەبێ ئا ئەوە من دەمێکێ چاوەڕوانی ئەو قسانەی پاڤڵ تاڵەبانی بووم بەڕاستی ئەبێ ئاوا بێ سەرۆکەکەیت ئەگێ ئەها ئەمشەو live م لەسەر کردی پاڤڵ تاڵەبانی چکە تۆ وتی ئەوەی کە پیاوە کوژێ ئەوەی تەعداکە ئەوەی قاچاخچێتیەکە ئەوەی ئەوەیەکە لۆ ماڵێ باشە تۆ خۆ وت کاک خاوەنی قسەی خۆ بە برایشین دی گلەی لە ئارام ئەحمە مەکە بڵێ ئارام ئەحمە پیاوێکی خراپە خاوەنی قسەی خۆ بە خاوەنی قسەی خۆ نەبی بەخوا ئاوا باسێکم ئەرەوەڵا کورت و کرمانجی ئێ ئازیزانی ئارام ئەحمەد شەوگاتان خۆش بێت هەناری شارەبانم بۆ هاتووە لە کوردستانەوە شازی هەنار بڕواتان نەبێ ئازیزان هەنارێکم بۆ هاتووە نییە هەر عەقڵ عەقڵ جامە بێت ئەرەوەڵا سڵاو لە سڵاو لە لە فەلاحەکەی سڵاو لەوەشی کە هێنای ئاوا ئاوا دوانی کیلۆیەکە بێت ئەرەوەڵا لە شارە حیاتەکەەوە ئەمڕۆ بۆم هاتووە کاکە گیان جا سەیری ئەو ئارام ئەحمەد کە خۆشەویستە خۆشەویستان ئەمە هەنارم بۆیەنن کورە کاکە گیان کورە وەڵی نازانم بە قورعان هەچی شت هەیە ئەو خەڵکە ئەو نەو ئارام ئەحمەد خۆشەوێ کتێبی باش باشم بۆ هێنن ئەی چۆن کاکە گیان ئەرا وەڵا ئەی چۆن شاڵی ڕەشیشم بۆیە خۆشەویستان شاڵی ڕەش ئانێ بزانە لەم چەند ڕۆژی ئایندەیە بە شاڵی ڕەشەوە هینم کرد live م کرد ئەرا وەڵا کورت و کرمانج عافیەت ئەو چایە سەوزە کورە ئەم چایە نییە ئەم چایە زۆر زۆر مهمە خۆشەویستان ئا ئەوە ئا ئەو دەنگەی من کە ئەڵێ ڕۆن قازم خواردەوە هی ئا ئەمەیە عەزیزانی من ئەمەی ئا ئەمەیە بە قوربانێ بم ئەرە وەڵا قوربانی تۆ بم چاوە ڕاستەکەی من دەی ئازیزان. شەو شەوگاتان خۆش بێت حرمەت و خۆشەویستیم بۆ هەموو لایەکتان هەیە چاوتان ماجەکەم ئاوایە سەرۆکەکەی بەخوا پاڤڵ تاڵەبانی ئەبێ جا پاڤڵ تاڵەبانی یەک مانگیکە مەسعود جوایی بۆ بنێرێ هەر لە خۆ بڵێت من ناچم بۆ لای مەسعود بازانی من سەرۆکی یەکێتیم ئەوی سەرۆکی پارتیە با مەسعود بازانی بێ بۆ دەباشان بۆ لام ئاڵم ئافەرم پاڤڵ برا ئاڕۆ تۆ پیاویت ئای ئای پشتیوانیت ئەکەم ئەو کاتە پاڤڵ تاڵەبانی باش نییە ئای پشتیوانیت ئەکەم ئەو کاتە کە ئاوا هەڵوێستت هەبێت بەڵام ئەگەر هەسای خل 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 چووی بۆ سەری ڕەش قەسەم بەخوا ئەزانی چۆنە شەڕمان دەست پێکە کاکە شەڕەکەمان گەورە ئەبێ ئەوە تاکید بەدەوە ئەرەوەڵا دەی قوربانی ئێوە ئازیزان خواتان لەگەڵ بێت هیوادارم کە ئێوە زۆر زۆر باش بن حرمەتم بۆتان هەیە و لە دواییشا سەرەخۆشی لەو ماڵە بەڕێزەیەکم کە ئەو پیاوەیان ئەمڕۆ کوژراوە، بەداخەوە بەڕاستی ڕۆحی شاد بێ، هیوادارم دوا ناخۆشی و دوا خەمیان بێ لە خۆ لە بنەماڵەکەی ئەگەر خێزانی هەیە ماڵ و مناڵی هەیە لە ماڵ و مناڵەکەی سەرەخۆشیان لێکەم هیوادارم کە ڕووداوی ئاوا دووبارە نەبێتەوە هیوادارم کە وەهاب هەڵەبجەییش بە هیچ جۆرێ پشتیوانی لەو پیاوکوژانە نەکا پاڤڵ تاڵەبانی هەوڵ بدا ئەوانە بدا بە دادگا بۆ ئەوەی کە لانیکەم ئەو پیاوکوژانە بترسن کە ئیتر ئاوا لەسەر شتێکی بەسیت پەلاماری چەک نێن و تک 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 خەڵک کوژن کاکە گیان ئەرەوەڵا سەرەخۆشیان لێکەم و خوا عافوی کات و هیوادارم برای ئەو کوڕیش کە براکانی ئەو کوڕیش کە ئەم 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 زەلامی کوشتووە دیفاعی لێ مەکەن کاکە عیب دیفاع لە براکەتان مەکەن پیاو بن براکەتان تەعدای کردووە پیاوی کوشتووە لێی گەڕێن با یاسا ڕۆڵ ببینێ بەپێی یاسا کارەکان جێبەجێ بکرێت 20 ساڵ حکوم بکرێت 25 ساڵ حکوم بدرێت بۆ ئەوەی کە خەڵکی تریش بێ بە تەجروبەیەک نەچن خەڵک کوڕی خەڵک بکوژن کاک ئێ ئەو کابرایش ئینسان و مافی ژیانی هەیە و ڕەنگە ژنی هەبێ و ڕەنگە مناڵی هەبێ نەگبەتەوە پێڵە پێنج کچی هەیە کاکە تخوا چ جەریمە نییە کاکە تۆ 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 بچی ئاوا بکەی برای شیرینم بەڕاستی بەڕاستی کاکە تاوانە برای من بەداخەوە بەڕاست بەداسی بەداخەوە من سەرەخۆشیەکەم لە مناڵەکانی لە هاوسەرە بەڕێزەکەی لە کەس و کارەکەی هیوادارم هیوادارم کە ئەوە دووبارە نەبێتەوە و ئەم پیا کوشایتی واز بێن لە مناڵی خەڵک بەڕاستی واز بێن لە کوشتنی ئینسان لەسەر شتی قۆڕ و شتی بەسیت کاکە تۆ شەڕی بۆ لەگەڵ کابرایەکە با بە چوار شەق لێکتر هەڵەن کاکە چوار بۆ کز بکێشن بە یەکتر ئەیاوە تۆ بۆ خێران دەمانچە دەرەهێنی یا ئەم چەقۆ بۆ دەرەهێنی بە بەلاکەنەکەیە کاکە قەیچێکا شەڕتان بووە ئۆکەی لەسەر هەرچێک بووە وەلو تۆ تەعدا کردووە کاکە چوار شەق لێتە هەڵێن و تەواو بۆ چارەسەری نەخێرا تۆ بچی ئینسانی بکوژی کاکە ئی کاکە دایک دانیشیە قوربەسەر و بەدبەخت و زەحمەت چێژ نۆ مانگ و نۆ ڕۆژ مناڵێ ئەخاتە سکی خۆی لە دوایە پەروەردەیەکە بە هەزار فەقیری و هەژاری و داماوی و قوربەسەری گەورەیەکە ژنی بۆ هێنێ مناڵی ئەبێ تۆ بۆ لەویای کوژی ئەی هاوار ها ئێ تۆ بۆ ئەوە ئەکەیت بەداخەوە بەڕاستی خوا عافیکە دەی بەخێرچن ئازیزانی ئارام ئەحمەد خواتان لەگەڵ.